من هر خواهی گرامی رو بان عزیزانم سلامتان نبود خوشحالم لالقی شنوی در و یاری گادی ملا ایوا عزیزانم پاش کوتاهتنی یاری قناقی کمالکانی چمپیونز لیگ هر وها گرینگترین روداویش دو اجار برای وچونی یاری کوتاهی جامیلی پردادورس لنوان هر دویانه ارژنتینی ریور پلیت و بوکا جونیورز و پیستم زانیم برنامه تایبت کم بقصه کردن لسر ام دو تاور گرینگه که بگمان لحفته را بردو همان بطای پیوی سرقال بوین اما باس لا کوتاهتنی انجامی یارکان هر وها او در انجامنی که لا قناقی دومی چمپیونز لیگیش چاوری یانکان که به خوشحالی شما لغل هوری خوشی اسم دارا جلال که هموک شکر ورشی ما کو نابجوانی پلیش عراق و کردستان لم برنامه میان ما در جان جایی که سواسی هم ده بونه کم زاست پاس بایش سرطه پیش رویب چما سر انجام ریور و بوکا حز دکم ما کو بینری چی تایبت رنگ کم بن او بینرانی که به تایبت بینری یارکان ریور و بوکا بن راست رنگ بینری امیاری به تایبتی هبو بیه بلام اوا چند کسانی شین که لماوی رابردو بینری امیاری بوینو بردام سیر من کردو یاری ام جاری ریور و بوکا لای تو چه جاوازی شیه بو یعنی لیپرتادورس چه شیواوی اکتیار رو یاوا ام جاما لتاریخ بم شیوی گیش که امیاری پیو بره و چو بنای خواهی گوره سپاس با هم در فتگان محمد حکوم زنین جامی لیپرتادورس یه ام سال جاوازی بوله بطولکانی سالکانی پیشوتر با حکمی چی دویانی یک ولاد دویانی زلهز دویانی رکابری گوره که با سوپر کراسی که ناو دوره دیاری کتایی روبو نوانه اما پیش لیو باسی اوکن کبلین کامیابون پالوان ریور پلیک بسر باکایا بو پالوان اما باسی سکوتنی هر دویانی ارجنتین یکا اکن هر دویان بون پالوانی جامی لیپرتادو لسر حساب یعنی گوره کانیان یعنی گوره کانی امریکای لاتین لهمیان گرنگتیر لیاری چواگوشی زیرینا که هر دویانی گریمو پالین میرار للاین هر دویانا زلهزاکی ارجنتین بوکا جونیز ریور پلیت کرانه دروانه اما گیشتنی بایاری فینالی هر دویانی بوکا جونیز ریور پلیت اما سرکوتنی چی یکیتی توپی پی ارجنتینا سرکوتنی چی ارجنتینا کانا به هاو باشی مشترکی لنوان چی ها لنوان بوکا ریورا دا باشیان کرد بلام لدوائی اوه مرکابرکا هاتو ناو چی هاتو ناو داخلی ارجنتینا وانه لرکابرتی انکانی وکو کولومبیا و اورگوا و برازیل وانه نما هاتو چی ناو داخلی ارجنتین و کوچی بهات و همان رکابری که این سالانه پیش اوتر راسته اما بین سالانه دو یاری بینی یاری چی ناو بوکا جونیوز یاری چی ناو ریور پلیت لیاری خوری ناو خویی که امانت بولی چند سالانه دوباره بیتو بلا لم یاری هست که چند فتری چی زوره او دوباره نبتوانه رکابری که یعنی دو هنده تر بود جاران لخوری ناو خویی او اصلا لچون علی و کوچون علی خوری آنه پالاکانی اروپا لمشه پیلن جامعی پر داتوز بایانه کانی امریکای لاتین کواتا اما اتوان بلم سکوتنی که میجوی یکی تو پی ارجنتین و توبی پی لناو ولاتی ارجنتینا اته کام یان که بویا کم او اکید سر میجوی بویا نکی خوی اگر بس جی اوش کی اما تو هم بلن یانا کانی ارجنتین زوتین زامی لیپرتادو سم بریوتا او کو اشکیا که 25 ناز نوی ام بدوتا وانه هر یک ل اندیپیتی که حو ناز نوی هنا او بوکاش شش یی ریور پلیس واری چوان دکی کی همی یک چون یک ناز نوی نه اما دسکوت شی میجوی یانا کانی ارجنتینا که آشنا چون علی اس یانا کانی اسپانیا دسان گتو بخولیانا پالان کانی اروپا بر ریال مادرید بشونه حتا دوایی به شیوار یانکانی ارجنتین دست انگیتو بعد از زمین لیپر داد دوست اما سکو نگانی ارجنتینا بلام لحمی گرفت را بود که امسال دو یعنی زلیهز دو یعنی گورا با پیشوانی اروپا که ول اروپا بینی من ریال مادرید و اتلتیکو مادرید اتون یاری کوتاهی او چه جو خوشی نبود بر لای توپی پی اروپیا کنه بلام با پیشوان و اما زود جالی یاری چه گوشی زیرین باسی او مانه کرد اما تمنای او مانه کرد که هدو یعنی ارجنتینا که بگن یاری کوتاهی لب چی ابی با سوپر کلاسیکو چی گورا کنه و بره پاشان زوربی میدیا کانو لحمو جیانه بازار و کو بینی من زربی یایزان معترف و با ازمون کانی هم نک بله امریکای لاتین همو اروپا و جهان یان پیو سرقا کده بو تنانه اتحاد آسیای ایوز یاری که او بار مش مشکلو آجاو رو یا اتحاد آسیای مصاریفی همو یایزان و همجادو چندین خلاط یابو او یاری گوره بینه تا آسیا و او بینی من لأروپا همی دوائی او یاریان که تنانه که ایشید بی اروپا و یعنی ریامدی میوان داری او پالانتی هنکر بس یما پالانتی چی گوره هر میجوی که بو او یاری تا اکره میجوی که بو قاری که او یاری
یاریتی انجام ده مرجویه که بو او یاریگای که یاریت داگره لباس چی گوری ام یاریا او نه بهزه پاشم بینی نو راست خو یو چون علی سناب کردنو ویدیو دا بزانی یزانه گورکان یو کو گریزمان او کو فالگا او کو زوبه یزانه کان نه تنه بلی یزانه کان همو یزانه کان اروپا شی پیو خریگو بینی من دیباله هارکان بینی من بدیار یاریکو دانش تو بن همی چون رسم یانه گتو هنه چا هندری بوکا بن هنه چان ریور پلیر بن پاشان دعوت کنی یزانه گورکان یرو کل کریستیانو رونالدو لین میسی لالان فرانتینو پیرز رئیس یعنی ریال مادی بو یاریکا پاشان آماده بونی الفاتینو گشتی که با ولایت آمریکای لاتین بوی آماده بون لنزیک ولی یاریکان کامل سالانه پیشوده بو شوازه نبره اما بو خوی چون از قبلم کوتیه بوله گوری او یاریه زور باشه لا باردوخی انجام دادن یارکه یعنی ماوی چی زور زوری خان دو جار آجاویتیه که یارکه دو جار دو آخره وانه همون چهارانه بون بلند دو جار یارکه انجام داده بابزنم ببروی تو برای چونی امیاره با شوازی دو یاری لکوتایتنی یاره کن اما تا چند تو کار بو بایی که امیاره بم باردوخی است بگه با تاکی خوی او هکاری چی سره چی بود دویاری خاصا دویاری چی سالان پیشو بود چی نگشته و چشم مشکلی لبره وی نادکن لنیان دور که بری گوریانه بود آن سال زانی یعنی اتحادی امریکای لاتین اکتوپی امریکای لاتین که ام دویاریه تا راده هله حالا کهش من بینی که در انجام میلیانی با کار ریور پلیتا بینی من یعنی یاری فینال کپتولن یاری کوتای یاری فینال بو خوشه یه یاری بی. و کوی خلیانه پاوکانی اروپا و کوی یاری موندیال و کو آن آنها زود جا خلی چی نخوی اروپا جمینی که با چنال 36 دوره رو آخر یاری که ات است نتیجه یه یاری لکه دست و حسما همه چهاری او یاری آکن که وقتی یاری کوتاهی به یاری اهمیتی خوشت چیزی خوشت للای یاری زن خاصا للای هندرانی چون للای یاری زن کان و راه نرکانش به همان شو اتو اول مه کاری چی گوره بلگشم بو یک سو بریاری و آن که جامی لیپرتاتوس بگن یه یاری و پیشش او چون او کو خلیانه پاوکانی اروپا پیش او خلک دست پیکا یاری گاه که دست نشانه که تو به یاری همو اعلام و یاری زن همش یزن به همان شو اما جامی بله او یاری گشت و تیاری کوتاه یاری که لیه اکری به ها باشی لگال هدی فرقه که بلگشم بو او چیشو مل مل آلوزیانی که دروز بو هکاری چی او بو پاشان لگال وش او بریاری آن که بو سالانی ده تو جامی لیپرتاتوس لیاری کوتاه به یه یاری برای اوبچه بلام شروع آجاو لهر ولاته که بکریش چی جوانیه هم ابی تو هی مشاکل ابی تو هی ویکا بلام سرای آن جوازه من پیشتریج ل گفتگوی خوش معنا به که کاتک دانشتون پیکو گفتگو من کرد و بسیم کرد و که ل ارجنتین توپی پی عشق نگیاری کردن نگوی که دانشیم که آنو کو عشقک یعنی سی یکن چون عشق و معشوق دانشن لیکران آن بس اوان هی لبرو هموش تشی لپینا و اکنم بردو خبوی رویه آخی بتا چی راست که کام محمد بلام او عشق و اصا بینا بینی من اماده بونی پنجه از هندر لرهنان هندری بو کادینو لرهنان کان یعنی کان او بو خوی چی روی هیزوانی توفی پی لنوان ولاتی ارجنتینی ولایتی ارجنتین و توپی پی آمریکای لاتینی به همه جهانه ناسان اما خوی با خوشتی که تازه باشته که دگمن باشته که بیانه با کل همو سایتکان و تورکو ملایتکان بینی من ویدوکانی و رسمکانی ملعبی با کاجونیوس و بونی منتل منه بینی بلا هم لگلوه ارجا و مشکلکانی که چند جاری یاریکان دو اخری یعنی هندران توشی شروک بون هر خوش مالی رو بایم نه اواز دوانزا یانزه یاری بوده انیش اخری دوانزا لدوانزا به پیامنه راست خود لملعب و هوریک اخری شوار اما تردی قلقیه کو تا راده لچیز و خوشی یاری که کم کرده وانه چون که جنرال هم یاری زن او یا او راه نرکه که پلانی خوی دانه و پلانه کنی تا راده یک حالو باشه تو یاری زن او از مرسو برنه و پروگرامه و جنرال او طاقه تبرینی که بوی دانه و او حده که بو کاتی یاری کتای دانه و جنرال پلانه که حالو باشه نیتو پس هم بس چهارونی کس نیه زنی آیا یاری که چیت امری اروپا آیا که برای او نویمان برای او چی اکیت آسیا آیا اکیویت اورگوای اما تا راده تو همون لچیز و خوشی یاری که کم کرده و پس هم او همو هندری که بتا مزدول نو شقا مکانی تونالی ارجنتین و بوینز آیرز دا چاوری او یاریان که کخرای اروپا تا راده اتوان بلا ملجوانی یاری که او یاری وا جوان تر بو وا خوش تر بو وا بچش تر بو لنا او جمهوره چون علی نهامت و سرسخت و عاجز بو بیا شانسانی ارجنتین بو لبا ارجنتین توی پیل ارجنتین تا راده تو سی شکز بو شکست اگه لیا چی بو به هوی چی حلبجادکی آنه که حلبجادکی اصی چوک پیویسی نبو نتیزه چی بچایی نبو هن درکانی چون علی سرکو نگانی توپی پی دلخوشی توپی پی و ترجع و خوشکانی هم بسی در روی بابا کاجنوز در ریور پلیر که توس خوش و چیشکی لنا بوینز آیرز دا بو حل گریتو بینت اسپانیا بینت
بیتە مدرید تا ڕادیۆ چێژ و خۆشی نامێنێ. من قسی هەندێکی ڕیڤەرپلەیت و بێنم کە لە وڵاتی گواتیمالاوە سیارەکەی خۆی فرۆشتە بوو بۆچی هاتوو بوو بۆ سێری یاری دۆمی یانی ڕیڤەرپلەیت و بۆ کاجۆنێر تو بیچی بۆ ڕیڤەرپلەیت هەموو ژیانی منە، نەک تەنها عاشقەکە، هەموو ژیانی من لە ڕیڤەرپلەیت هاکۆبێتۆ. ئێتۆ مەقسە ئەو هەندەرە بن منە لێو هاتوو بۆ نە بۆ ئەرجەنتین بۆ سێری یاری کە تۆ ئەگواز لێتوانێ بۆ هەفتەیەکی ترەوانە، بەڵام بێ وەشمان لەبیر نەچێ. منیش لەگەڵەوەم ئەگەر ئەو یاریە تا ڕادەیەک بۆ منە بکرایە یاخود نەتایجەکە لە مەساڵحی تا ڕادەیە ڕیڤەرپلەی نەبووایە، لەبەری ئەو هەندەرە زۆرە تا ڕادەیە سەیرەری ناگرێ. بینیمان وڵاتی هەڵبژاردی ئەرجەنتین سەرۆکی وڵات ئیعازیە بە هەموو سوپای وڵاتی ئەرجەنتین هاتە ئینزدار و ڕۆژێ تا ئێوارە هەمووی لە ئامادەباشی و بۆ بەرەوچوونی یاریەکە سەیتەرێ نەگرا بەسەریە، چونکە ئەو نیە بڵێت تەنها ڕیازیەکان سەیر دەکەن، بەژن و پیا و مناڵ و مەدرەسە و نەسەر یاریەکانەکەن، هەموو خەڵک هاتوونە سەر ڕژاوەکان، خاستن خەڵکی ئێستا لەم بارەدارایی وڵاتی ئەرجەنتین کە ئێستا ئاگامان لێبێت لە نزیکەوانە قەیرانێکی دارای زۆر لە وڵاتی ئەرجەنتینە، یعنی خاصن دابەزینی دراوەکەی شانگەشتۆ تا ئاسێکی زۆر خراپ، وەزعی وڵاتەکەیان زۆر خراپە لە ڕووی مادیشۆ. هەمیان چیە؟ ئەو بێتاقەت و نەهامەتی وڵاتەکەیان و پاشان شکستەکانی تۆوی پێی ئەرجەنتین لەلایکۆ هەر هەمی لە بۆکا جونیۆرس و ڕیڤەرپلەیت گوت و کە تۆش ئەو حەزەی بڕوێنی ئەوەش نەتایجەکەی. بەڵام لەگەڵ ئەوێشا هەندەرانی ڕیڤەرپلەیت و بۆکا جونیۆرس هەردان چۆنەڵی بێدەم نەبوون، هاتن ئەوروپایشیان جوان کرد، مەلعبی سانتیاگۆ بێرنابۆیان ڕازانەوە. بینیم شەقامەکانی ئیسپانیا لە ڕۆژی پێش یاریەکە دوای یاریەکە بە هوتاف و هاندەرانی یانی بۆ کازینۆ و ڕیڤەرپلەیت چۆن ڕازان بێ و هیچ کێشە و مەشاگیرێکیش لە بدوڵەکەی ڕووبدا. زۆر باش، بچمە سەرنجام یاریەکە وەکو کۆتاشت کە لەسەری بڵێم لە کۆتاییە ئەوە ڕوویاکە هاندەر ئەرجەنتینەکانی کوردستان کۆتایە بەدلیان لەبێ بمانەوە نەمانەوە. زۆرینەی ئەرجەنتینەکان عشقیان بۆ بۆکا هەیە، ڕاستە هەندەری ڕیڤەرپلەیتی ژێ، بەڵام ئەوانەی کە هەندەری دەرەوەی ئەرجەنتینن زیاتر هەندەری ڕیڤەرپلەیتن وەک لەوەی کە هەندەری بۆکان. بەکوی ئەنجام بەکوی هەردوو یارەکە یانەگەرێمە بینە سەر پێوەریەک ئەتوانین بڵێن ڕیڤەرپلەیت شایستەی بردنەوەی ئەو نازناوە بوو بۆ لەناو بۆکاشا یەکسانیە ناو لەملاش توانی سەر ڕاو یاریگای خۆشیاری نەکردەوە بە ئەنجام توانی یارەکە لە سوودی خۆی یەکلا بکاتەوە. بەڵێ وەکو یاری کۆتاییەکە و بینیمان هیچ سەرکەوتنی هەردووچیان کە گەیشتن ئەم قۆناغە وەستەکەوتبوو، بەڵام بۆ چیان ببێتە پاڵێراوی نازناوەکە پاڵاوی نازناوەکە، بینیمان ئەو یاریە ئەو ئاستە باشەی کە یانی ڕیڤەرپلەی لەناو مەریمەنتا لەناو یاریگای بۆکا جۆنیۆرسدا ئەنجامیدا، ئەو خۆی بۆ خۆی ورەیەکی گەورە بوو، دەفعێکی گەورە بوو بۆ یانەکە کە بڵێت چی تمۆحی زۆری بێ. پاشان کە هات و یاریەکە هات و یاری دۆمیان لەناو یاریگای سانتیاگۆ کە لە بیدایەت و جێم یەکەمە کە یانی بۆکا جۆنیۆرس گۆڵێ پێشکەوت، ئەوە بوو یاریزانانی ڕیڤەرپلەی یاخود دەرگادوی ڕاهێنەر چی بوو ئەزمی نەیە. پاشە هەر بە هوجومی یاری کرد هێر هێرشەکانی بۆ سەر بۆکا جۆنیۆرس دروست پێکرد تا بینیمان گۆڵی تەعادولی چی کرد و لە خولەکەکانیش کۆتاییشە گۆڵی فەوزیشی کرد. ئەمە چی بوو؟ وایلەکەی کە چۆڵی هەل لە ڕیڤەرپلەی لە شەوتی دۆما کە هاتە یاریگا و بۆ نازناوەکەی ئیشی کرد، بۆ نازناوەکەی یاریە کرد، ئازمەکانی شێوازی یاریکردنی ئوسلوبی یاریکردنی گۆڕانکاریەکانی ڕاهێنەری ئەوەی پێوتین پاشان وەکوتمان بە ئەنجامیش و بەیاری کرد ژیانی ڕیڤەرپلەیت بۆکا جۆنیۆرس بوو. خاصن بە فەردی یاریزانەکانش بری ئاست یاریزانەکانی بۆکا جۆنیۆرسیش خراپ نین، بەڵام بە ئاو وەکوش جەماعیەکەی یانی ڕیڤەرپلەیت وەکو یاریکردن وەکو ڕاهێنەر وەکو نەتایجش باشتر بوو. بەڵێ بەڵێ ئازیزانم، وەکو زانیتان یانی ڕیڤەرپلەیت توانی بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بۆکا جۆنیۆرس بەرێ تەوانێ و ببێتە پاڵاوانی جامیلی پەرتادۆرس، کە بەم شێوەیەش یانی ڕیڤەرپلەیت دەبێتە نوێنەرێکی شۆری ئەمریکای باشوور پڵێژداری پاڵاوانی جامی جیهانی یانەکانەکە لەگەڵ یانی ڕیاڵ مەدرید لەم مانگەدا کاتیدا بۆ بوون بە پاڵاوانی جیهانی یانەکان دەجەنگل لە پاڵاوانێتی یەکدا. وەکو باسیشم کرد لە سەرەتای بەرنامەکە دەچمە سەرتەوەری دووەمی بەرنامەکە کە ویش باسکردنە لە کۆتاییاتنی قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنز لیگ. ئێمە لەم بەرنامەیەدا باس لە تیپەکانی سەرکەوتوو بۆ قۆناغی داتۆر و ئەو تیپی کە بەشداری ئۆرۆلیگداکە دەیکەین. ئەگەر لە کۆمەڵە یەکەمەوە دەست پێ بکەم، دۆرتموند توانی پێشەنگی گروپەکە بگری، ئەتلەتیکۆ مەدرید پلەی دووەمی ئەم گروپەی گرت و یانی کلۆب بروژ بەشداری ئۆرۆلیگ دەکات و یانی مۆناکۆش بەشداری هیچ پاڵاوانێتی یەک ناکا و ماڵاوایی کرد لە چامپیۆنز لیگ. ئەگەر لەسەر کۆمەڵە یەکەمەوە دەست پێ بکەین، ئەوەی کە دیار بوو هەر لە ساتی ڕاکێشانی تیروپشکەکە ڕکابەریەکی بێز بوو لە نێوان ئەتلەتیکۆ مەدرید مۆناکۆ و دۆرتموند، بەڵام واقیعی ناو پاڵاوانێتیەکە شتێکی جیاواز بوو. لە کۆتاییشدا دۆرتموند خاڵێکی گرنگی پێکا بۆ ئەوی کە بە یەکەمی گروپەکەی سەرکەوت لەم گروپە لەسەر گروپی یەکەم
بله که محمد قوناقی یکی می آم مرحله چونی خلیان پالانکانی اروپا اتوان بله مفاجئه چی گوره روی نیا ولی سازم کاملا کن اگر با عام سری کی بله من زوبی سی هلوات سوارانه کرد بله من شنیه به دقیقی به او کل کاملا که بینم اتوان بله بو از من باشه که تاتی کمدی که یعنی چی رکابری چی بهس دلگه یعنی گوره کنه تعاملی چی باشه خاصتا چونی به آسانی نداره هر کاتی که جایزانی پیکرایی هبه هر کاتی جایزانی نقصی هبه هر کاتی تیپکی باز نبه بله من ببین لکاتی با جهدی سیمونی اتوان بله تیپکی ل گورتین رکابره بو همو یانه کن اگر بوش دوره به آسانی نداره ابی با چون رکابره چی گوره یعنی چی قرض بو تیپی خاصم ل همان شبونی دورتمان ل هان بو هندرا گورین راه نرو طموح یعنی دورتمان که امسا اسی چی باشی پیشر کو دول خولی نا خو آلمانی دال پیش بایر منو خو یا چون علی بچن خاله رسالو رزمندی گرتو ل هفتانی پیشوا ام خو بو خو پی مالک امسا دورتمان نتوان ل با آسانی ل مرحلات سیودی خلان بالکانی اروپا اگر مرحله چون نگاه تیاری کوتاهش نتایجی باشه به نه هلا مرحلاتی زوا چون آقای مال آقای کادو بچه تو با یورولیک اتو هم بلند بلند لگر شک کمیان به یکم سرکو کمیان بدوم برنو و گوری یعنی دورتمن لیاری گای خوری کشکسته گوری که توشی یعنی اتلتیکو مدید و سیمانی که چند سال پیش بوده و انجام قصه بسته نهاتوه خوی با خوی با خوی پالنر یکو و هنگایشی باش که به یکمی کمالا کسته بگیر لسر مال آقای کرنی موناکو لن گروپه موناکو تو این بلین امسا پاش گورینی هنانی راهنر تیری هنری بویا نکی تو پاشم بونی هش جایی زنی سرشی لی پیکاتا که توشی پیکان بوا پاشم نتایج خراب کانی وای لیاتو که تو این بلین قلقی که بویا نکی دوست کدوا نکر لخولی آنه پالوان کانی روپا هل لخولی نخوی خولی فرانس ایشا تو این بلین چند یاری شکز لگ دوی شکز یاری لدو یاری یعنی تنها بسی یاری چوار یاری گو تا نی تو این گولا گشتو مکه یعنی های اونت چاوی لیکرا لیانی موناکو راهنر کرد نالیم تاراد هنری کاریگری تاثیریه بلان بونی چی الان هر جای زنی سره چی لپیکاتا گره تو شی پیکم بون ایتیش مویانی مناکوش وکو یعنی گورکانی جیان نیه که بلی پینز جای زن سوای زنی تو شی پیکم به بدیلی باشی توانه چون لی حلی باب دوزن تو دو جای زن سیاری زنی اساسی تو شی پیکم به باسایی نه توان لرکاب رکان یعنی دوتمانو یعنی اتاتیکو مدید رزگاری بیا تو سرکه با قناقه اتوان بلان تا را دیگ چون لی به حقی خویا بو کمالکه چون لی به آس و به یاری و به نتایجی خویا لجی خویا بو که زور باشه اسم سر کاملا دوام برشلونه هر پیشتریش یکمی گروپا که یک لکت با تو تنم لدو اساتا پلی دومی گروپا که گرد انتر مالاوایی کرد یعنی مالاوایی کردنی انتر راست چاروان کرد و ساتی را کشانی تیر بشکه بایو و انتر سالانه که دابرا و لچامپیونز لیگا چاروان کرد و لیم کاملا یا برشلونه تو تنم سر کن بلام با واسطی پیشکشی که لدویاری سرطای انتر تی ولامی چی به گرینجی یا به یعنی کنی اروپا بوی که امسال به شوی چی به زمان ده با چمپیون لیگ بلام لکوتایی او بین را که هر چاور دکره بله لام کاملا که محمد سوار به برشلونا ایشی برشلونا اون یک بلسه که ولی مرحله تی سودو با شانزه نه ایشی برشلونا امسال تنها بدت نه ناز نه اگه خلی پلی دو میش بین ال خلی انا پالمکان اروپا نتایج نیه در خوشکر نیه بو هندران و بو میجو برشلونا بو بونی او یزانه باشن کریسال برشلونا کات ایشی برشلونا او نی بلیم باسی که برشلونا سر کو تو وسنه کو ابي سر کو لبرچی او بونی او یزانه او پیکات باشو او ناوگوری یعنی برشلونا هیتی ابي بو راضی نه بک گوش دو قناقی شانزه ابی وقتی بو ناز ناوکه حسن چن یعنی چی رکابری شه بلا ایشی طموحی هندران و راه نر و یایزانکانی هم سالی نرمیسی و هورکانی بوش ایشان چی بده سنانی خلی انا پالانکانی اروپا بلا چی رکابری که دسته چی دروز اقصه دسته چی لیانی تو تنهم و یعنی انتر میلان انتر میلان بینی من لم چن سالی اخیر دا که سکو بو خلی انا پالانکانی اروپا چون اش بو تو بو خلی انا پالانکانی اروپا چاوری لیکرا سرکه به تو حجی بارسو کبونی کومل یزان درو شایو کو ایکادی که اتوام لزوبی علی کان فریار رز بو بلا اتوام بلا سپالیتی سرکوتنی توتنهامو در چون سر نکوتنی انتر میلان اتوان بو چی لپوچتینو سپالیتی ا بیجرمانه سپالیتی چگلو راهنرانی کنا توان لیاری حسمکانا فریای فرقه کب کی نا توان خنوی بو یاری کنه به نا توان گورانکاری لیاری کنه کا نا توان دلی هندرکان خوشکا با پیچوان او پوچتینو با عکس با پیچوان لو کاتی ک فرقه کب پیوستی لتا دو خلک کان اجنجه بل ل گورانکاری کان ل پیکات باشکی ل عزمقی ل برندانی وری بو چی بو گشن بو قناغه اگه بینی بتوان ل بدایت یاری بدو یاری
میلان خوانی شش خال بود توتنهام هیچ خالی چی نبود بینی ما توتنهام سرکو بو خلیان پالاکان قرق شانزی خلیان پالاکان اروپا اتر میلان بو یورو اما چی مان پیاله اما چی لاوازی و چونالی کم ازمونی سپالیتیه سپالیتی اگر او یاری چونالی لگا توتنهام یاری کلی یاری گای اتر میلان اگر او یاری بدو رای هندران و دست اداریان او یاریان بودانه بو او بینی ما لدو خلاکان بینی ما توتنهام بدو او ویلی که سپالیتی چونالی یانه کدا بمینی یعنی اوه شی فیونه او بر سپالیتی رزگاگه این سپالیتی چونالی لسر خط بون هندران و یایزاکای ورقی سپیان بو برز کدو کابی انتر جیب بیاله تو محی چونالی اصی فرقاگی جگیرین لخولی کالیسیو ایتالیش بینی یاری بینین اصی جیباش پیش رزگا ایباتان بین لگا چن یاری شی اصی لاواز ها خوب پیز نیم بچن گولی جیلی اکره اما چی امش نتایز نیم با فرقا کن فرقا بی اصی جیجیر بی ام از نجیجیری وای که کبینی من توتنهام هیس خاله چینه بو انتر شش خاله بو توتنهام سکو بو قناقی شانزه انتر میلانش بو یورولیک اما چی اگم به هکار یکم چی علی شکست یکم پاشن تو نتوانی لیارگای خوتا نتوانی لیاین تو بیتوانی هیتی چی پیزا که چون علی بچی نکو توانی او هبلین فرقیشی مستوگره با قناقی شانزه خلیان پالاکانی اروپا زور باش بارسلونا وک باسم کرد به یکمیم گروپا سرکو توتنهام بو دوم انتر میلانش بشداری پالانتی یورولیک دکا گروپی سیم که گروپی اگریم بو حتا دو سات تافیکی کوتای داور لکوتا سات دا تیپی سرکوتوی دومی ام گروپه یگلانه بو لغلو تیپی که بشداری یورولیگ اگا پاریس سن ژرمن پیشنگی گرد لیورپول بو خوانی پلی دوم ناپولیش بشداری یورولیگی کرد یعنی اوی دا گروپی سیم دار روی دا هر لا سات وقتی راکشانی تیرو پشکش و چاوری دا کلاو بکابره بیزه بلام نکوتایی پاریس سن ژرمن و لیورپول بو یوی که لچان سال رابردو ازمونی باشتری آنه بوله ناپولی لا چمپیونز لیگ توانیان سرکوتو بند ئەم کۆمەڵەیەکە ئاگ محەممەد چۆنڵی هەریەکە لایەنەکانی ناپۆلیش و لیڤەرپۆلیش و پاریس سەن ژێرمان چۆڵی خۆیان وایان لە یارەکە کرد بگاتە ئەو مەرحەلاتی کۆتایی کەسیان نەتوانێت حەسمی کا لەبەر چی ئاسیان ئەمەی لەم کۆمەڵە وەک پێویست نەبوو ئەبینین خاسەتەن بوونی ئەنجیلۆتی لە هەر کۆمەڵێکە لە هەر یانێکا بێ ئەبی بە عوقدەی بۆیانە گەورەکانی تر ئەگەر فرقەکەی ئەنجیلۆتیش وەک پێویست نەبێ یایزانی باشی نەبێ یانێکی گەورە نەبێ بەڵام خیبرەی ئەنجیلۆتی بە حوکمی کە پێرسن لە هەر لەگەڵ یانەکانی ئەیسی میلان و چۆنڵی ریال مەدرید و یانی بایرن مونەخ شار تەجروبەیەکی باش هەیە نازنایی بەدەست هێناوە چۆنڵی تەعامولی لەگەڵ یانە گەورەکانە کردووە تەعامولی لەگەڵ یازانی بەهێزا کردووە ئەبێ بەرکابەرێکی گەورە بۆچی هەر یەکە بۆ یانەکانی لیڤەرپۆلیش و پاریس سان ژێرمانمان بەڵام ئاسی پاریس سان ژێرمان وەکو وتم بوونی ئەو کۆمەڵە یازانە بوونی ئەو ئاستە باشی کە لە خولی ناوخۆیی یا پێشەشی کردووە ئەومان پێ ناڵێ کە لە مەرحەلاتی سودووە چۆنڵی ماڵاوایکە پاشان ئەو دوو یاری ئاخیری کۆتایی بردنەوە گەورەکەی کە لەگەڵ یانی لیڤەرپۆڵا بردیەوە ئەمە وای لەکەی کە یانی پاریس سان ژێرمان باقی خۆی بگاتە ئەو قۆناغا بەڵام لیڤەرپۆڵی چۆن تووشی ئەو مەعمەعەیەوە بوو یا خۆ چۆنەڵی ئەوە بوو کەم نەتوانی مەسیری گەشت وەسەر ئاخر یانی یانی لەگەڵ ناپۆلی یا ناپۆلی گۆڵی لێ نەکرێ بکا ئەو خۆی چەند گۆڵکا ئەو یاری بوو کە دۆڕای لەگەڵ ئەو یانی کەم ئەڤێتنایی کە توانی بە دوو گۆڵی بێ وەڵام یانی چۆنڵی لە یارێکی چاوەڕوان نەکراو بوو دۆڕێ ئەوای لەکە کە ئاچی لیڤەرپۆڵی قورس کرد بەڵام ئەوە بێ بزانین کە کلۆب لە هەر یاریەکە هاوشێوی پۆچێتینۆ لە یاری حەسمە لە یاریێکە کەیانەکە پێویستی پێ بێ ئاخر ئەمەلیان هاتوێتە سەر ئەو قۆناغی خاستن لە خولیانە پاڵەکانی ئەوروپا چۆن ئەڵێ ئەنجیلۆتی ئێمە ئەڵێن لیڤەرپۆڵ لیڤەرپۆڵ بەبێ کلۆپیش یانەیەکە کە چۆنڵی پێشی لەگەڵ ڕەفائیل بێنیتز و ڕاهێنەرەکانی ترا تەجرێکی باشی لەگەڵ ئەبتاڵا هەیە بۆیە لە هەر کاتێکا بە هەر تیمەکە لیڤەرپۆڵ بەرجاری خولیانە پاڵەکانی ئەوروپاکە بە ئاسانی چۆن ئەڵێ نێچیرێکی ئاسان نابێ بۆیانەکان بەڵکو چێوی بە ڕکابەرێکی گەورە وەزی ڕابردوش بینیمان بە ڕۆشتنیشتی کۆمەڵە یاریزانی تریش وەکو کۆتینە و شەوشێ ئەوانە وای لە هەو یانەکە بگاتە یاری کۆتایی خولیانە پاڵانەکانی ئەوروپا ئەم ساڵی بە ئاسانی ناتوانێت بڵێ وەرزی پێش و پلەی دوم هێناوە بە ئاسانی ماڵاوایکە بینیمان هەر لە بیدایەت یاریەکەەوە پاشان ئاستە باشەکەی هەریەکە لە یاریزان محەممەد سەڵاح بە توانایەکی لێهاتووی خۆی بە جوهدێکی بەدەنی خۆی بە مەهارێکی خۆی توانی گۆڵێکی زۆر قورس و ناوازە بۆ یانەکەی دەسەبەرکە پاشان پلانە تۆکمەکەی کە کلۆب داناوە بووی نەتوانی یانی ناپۆلی هیچ گۆڵی تۆماکە چونکە گۆڵێکی تۆماکە ئەرچی قورسە بوو بۆ شێوازە توانیان هەردووچیان بە شایستەیی سەرکەون پاشان ناپۆلی کە تۆ نەتوانی لە دوو یاری کۆتایی یا بردنەوە بەدەست بێنی نەتایجی باش بێنی بۆ یەبێ چاوەڕی ئەنجامەش لێگی پاشان ئەو ئەو یاری کە لەگەڵ پاریس سەن ژێرمان یاریکرد تا دوا خولەکەکانە گۆڵێکی هەبوو لە ناوێگەی پاریس سەن ژێرمانە لە دوا کۆتایی خولەکەرە کە دیمارە گۆڵی تەعادولی کردووە ئەمە دەتوان بڵێم ئەرچی ناپۆلی زیاتر قۆرس کرد بەڵکو وایشی لە پاریس سەن ژێرمان کرد کە تموحێکی زیاتری بێ بۆ گێشتن بە قۆناغیش بزەوت ئەگەر لەم گروپە بەر بگرین پاریس سەن ژێرمان تاکە یانە بوو کە لەسەر حسابی ڕکابەرەکانی نا ڕکابەرە ڕاستەوخۆکانی لەسەر حسابی ئەو نێچیرەی کە لەم گروپەیە
باشترین هەلی قۆستۆ لە سەریانی زەردا توانی شش خاڵ پێچوانی دویانە شش خاڵ بێنێ لە کاتێکا لیڤەرپول سێ خاڵی لێنا ناپۆلی چوار خاڵی لە سەر تۆمارکرد کە ئەمە هۆکاریش بوو بمبارودۆخەبرۆن هانی دەبین لەم گروپەشا پاریز یەکەمی گرت و لیڤەرپول دووەم دوای ناپۆلیش بە هەمان ئەنجامی خاڵ بەس بە جیاوازی گۆڵ ماڵاوی لەگەڵ ڕیڤەڵ جارێکی تر بینیمان فرقە ئیتاڵیەکان بەر هەدووچان لە یەک چۆنڕی لە یەک قۆناغی لە یەک مەرحەلە تا ڕاگەیە کە قۆناغی چۆن سەرکەوتی نیشان ئاسان بوو بگەنە قۆناغی شازە هەدووچان هەر یەکە لە ئەنتەرمیلانیش و هەر یەکە لە ناپۆلیش ماڵاویان کرد لەسەر حسابی چی دویانە ئینگلیزی هەر یەکە لە لیڤەرپۆڵیش و تۆتن هەم توانیان سەرکەوتن زۆر باشە لە گروپی چوارەم یانەی پۆرتۆی پورتوگالی و شالگەی ئەڵمانی سەرکەوتن بۆ قۆناغی دات و گەڵەتە سەرای تووشی بگومان ئەگەر هەر سەیرم گروپەشمان کردە دەمانزانی کە ئەزمموی پۆرتۆش و شالگەش باشترە لایەنەکانی تر لەم گروپە لە چمپیۆنزیک بۆی گەشتن بە قۆناغی داتم سۆگەر بکەن بەڵێ بەتاژی پۆرتۆ خۆی وەکو نازناایی خولییان پاڵەکان هێناوە لە ساڵەکان هەموو ساڵێکی چۆنەڵی هیچێکەر کوسیەکی ئەساسی خولی پرتوگالی چۆنەڵی گرتووە کەسەرەکەی بۆ خولییانە پاڵەوانەکان و ئەتوانێت چۆن تعام لەگەڵ یانەکانە کە خستن کە چانسێکی باشی هەبووە نەکەوتە ڕکابەرەکانی یانە گەورەکانی تری وەکو ڕیامەدی دوو بە شەرۆنە و چێ و چوانەوە بۆکو تارا دەتوانین چۆن ئاقلانە مامەڵەی کرد لەگەڵ چی لەگەڵ فرقانی کۆمەڵەکەیە بۆیە بە ئاستانی بە یاریەکان سەکە بۆ قۆناغە بە هەماشەوە شالگەش کابی ناوێکی گەورەیە بوونی خستن هاندەرانی شالگە ئەمر ئەتوان بڵم ڕوویەکی جوانی تۆپی پێی ئەلمانی یاری شالگە کە بۆ ناساوە هەموو یاریەکی یاریگای شالگە هاندەران لە کاتی شکستە لە کاتی فۆزا لە کاتی یەکسانیە لە کاتی ماڵاوی فرقەکە لە پشت یاریزانەکان و هەمیشە هاندەرانی شالگە ئیش لەسەر چیەکەن ئەمەلی سەرکەوتنیان بۆ هاندەرانیان گتووە ئەبینین هەر فرقی تەنان فرقە گەورەکانیش ئەگەنە ئەڵمانیا بەتایبەت کە ئاسنە مەلعەبی یاریگای شالگە بۆ هۆی ئەو هاندەرانەوە زەختێکی زۆریان لەسەرە ئەتوان بەسوووەگرتن لە یاریگای خۆیانە بتوانین سەرکەوتن بۆ قۆناغە و پاشان بە هەمان شێوەی پۆرتۆ کە کۆمەڵەکەیان بەچاو کۆمەڵەکانی وەکو پاریس و بەرشەلۆنا و یاخود ئەمانەوە ڕیامەدیوانە کۆمەڵەکەیان ئاسانتر بوو بۆیە چاوەڕێەوەی لێکرا هەدووچیان سەرکەوتن کۆمەڵی پێنجەم بارین منی خو ئایاکس گەشتنی ئەم سۆگەر کرد بەنفیکا بەشداری یۆرۆلیگەکە کە بێگومان بلیتی یەکەم ئەم گروپە دیار بوو لە سەرەتا ڕاکێشانی تروشەکە هەر ڕکابەرەکەش وەکو باس دەکرا ئایاکس و بەنفیکا بوو بەڵام بەنفیکا ئەم ساڵ ئاستی وەکو پێویست نەبوو لە چامپیۆنز لیگا بەڵام پێشەنگرتنی بارین لەگەڵ ڕکابەرەکەیە یعنی بە هەمان ئەنجامی خاڵ بە هەمان شێوە بەڵام لە کۆتاییش جیاوازی گۆڵۆکار بوو بۆی کە بارین بتوانێت پێشەنگی گروپەکە بگرێت کە بە ئەنجامی هەردوو یارەکە توانی بەسەر ئاکسا سەرکەوت کە لە کۆتا ساتیشا توانی یەکەمی یەکلابکات و لەسەر کۆمەڵی پێنجەم گەشت شتێکت هەبێ مێژووی بارین منخ پێمانە کە ئەتوانی لە هەر کاتێکە بارین منخی چۆنەڵی ئاسی وە پێ ئاستی بۆک پێویست نەبێ نەتایجی باشە بێت لە خولی ناوخۆیەکە تووشی هەر شکستێ بێت لە شکستی لە پێکانی یاریزان لە نەتایجە خراپەکانی بەڵام ئەتوانێت چۆن مامەڵەکە بەو مێژووی کە لەگەڵی خولیانە پاڵەکان هەرتی ئەتوانێت چۆن تەعاملکە ئەگەر هیچیش نەبێت نەتایجی نەبێت لەو ساڵە بەڵام ئەتوانی بگاتە قۆناغەکانی کۆتایی قۆناغەکانی پێشووتر بۆ هۆی بوونی کۆمەڵی یاریزانی چۆنەڵی بە ئەزمون و خیبرەدار کە هەرمیان لە وڵاتەکانی خۆیان تا زۆر تا ڕادێ دوو خراونەوە بەڵام لە خولە ناخۆیەکانە کە بەردەوام ئیش لەگەڵ بارمن خاکەن ئەز چون فەتێکی زۆر پێکۆن لەیانەکەدا خبرێکی باشان هەیە تەعاملێکی زۆریان کردووە لەگە یاریە بە هێزەکانە هەموویان زوبەی یاریزانەکانی بارمنەقۆکو یاریزانەکانی ترا نییە یاریزانەکانی مۆندیالیان دیوە مۆندیالیان دیوە یاریزانەکانی نازناوی گەوری ئەبتاڵیان دیوە یاریزانەکانی ڕوبەڕووبوونی زۆر گەوریان دیوە بەرامبەر یانە بە هێزەکان پاشان لە زێردەستی زۆربەی ڕاهێنەری گەورەکانی وەکو ئەنجیلۆتی و گوادیۆلا چەند یاریزانێک ڕاهاتون بۆیە وامان لە یەکە کە بڵێ بایرن مونیخ بە ئاسانی ناتوانێت لە قۆناغەدا ماڵاوەیکە بەڵام تر شەر نیە بڵێ ئاسی وەک پێویست نیە ئەنجامیشی باش بەدەست بێنێ بەڵام لەم مەرحەلاتەیە وەکو چاوەڕێ دەکرا بە ئاسانی گێشتە قۆناغەکانی شانز کۆمەڵی شەشەم یانی مانچستەر سیتی ئەگەرچی سەرەتایەکی خراپیە بوو توانی پێشەنگی گروپەکە بگرێت لیۆنیش پلەی دووەمیە ناو شاختاری بەشداری یۆرۆلیگی کرد گواردیۆلا ئەمساڵ ئەرشیشی گەوری یراوە بەسەرا کە بێگومان مانچستەر سیتی چاوەڕوانی بردنەوەی نازناوی چامپیۆنز لیگەکەن بەڵام ئاسی قۆناغی کۆمەڵەکانی وەکو پێویست نەبوو کە هۆفینهایم لەم گروپەی ماڵاوی کرد توانی بڵێن کۆمەڵەکەش وەکو پێویست نەبوو بەڵام لە ڕوبەڕووبوونەوەی لیۆنا گواردیۆلا چوار خاڵی لەدەست یاخود پێنج خاڵی لەدەستدا تەنها خاڵێکی دەستەبەر کرد لە بەرامبەردا لیۆن توانی سەرکەوتنێک و یەکسانیەک بێنێ بەڵێ کامەحموو زوربەی هەنێ یانە هەیە زروفیان تایبەتە یەکێ لەوانێ یانی مایسەستی
هیچ لانه یعنی پارسان جرمن پیش نخت قصبو ام دویانی اکرا ام توی ام دویانی خبری یعنی لابتالا ام دویانی یعنی چی تازن لخولیان پالاکان اروپا ام دویانی کمال یعزدانی گران به های انکری و کمال پاریز و یعنی سرو کدو و کمال یعزدان یعنی هنه و لهمو یعنی کانی اروپا و در وشو چی پیسی بسیه پیسی چی بکاتا با گنجانی ام یعزدانان پیسی بایه که مبلغ که زیادر پارس سرو کدو راهنه کوب کاتو استیزام شی بار شبه پاشان چن یا چن ساله ایلو برزاب من لخولیان پاوکان اروپا انجان نتایی جان هبه بلام اسلام سال دا او قصه شمولی ام یانانش ناکه لبه چی ابینی چن ساله که بردوام پاریسان جرمن مرسستی برزان لخولیان پاوکان اروپا روباروی هر یک لیان گورگانی او که ریال مدید و برشارونه و چون اغلی پاریسان جرمن و امانه همی بو نتوانه روبارو برونی بایر منخ روبارو بروی آنه بو نتوانه ایسه ایشی آنش چیه که بو تو لخولی ناخویی استی وک باشه خولی ناخویی و بردوه راهنه ری گوری وکو گوادیلات هیه پرسان چون علی بچارونی و تجربه کی باشه لی ابتاو گتو لی سالان کنی را بدو دلی چی کاتی که توشی شکز بی بوسی هو گای شکز بوی لگل دستی چی یعنی شکز بوی بچی شوازی امانه ویلی کدو که ایشی لیسته کدی ام سال مرسیش ابی چی بی حال بون از ناو کب ده او نبلی تجربه نیه استیزامی نیه چون علی ناموی بخولیان پکانی خلیانه پالانکان اروپا اما له سالانکان پیښوده ام قصه اګونځه بو ماسترسي بلهم لم سالدا بو شوازه نه به راست له بدايه د بد سون د سپیګي خراب بو هله له الکان هو فنهایم له قلب بلان بلیون او ان چون چنیاري تو شش کز بو لایګي خو د له کم یاري ده بلهم بینی من کولندان یعنی پیسن جرمن او گواردیولا او استباشکه هله کلسانی او اجورو کوم یای زانانکان خوان چاوري او ان لکه کګیس بو قناغه ماسترسي به هم شو یعنی ګورکان او کو یوفانتس او کو برشلونا ایشي او ان سایکوت نیم با قوم قناغی ده هاتو ایشی اوان چیه با دستینانی نازنه و لیاری کتایی ده چون که هندران و یعنکان و مصروفات زور و بوینی بهنانی او یعنی زانه گرام بها و هنانی او راهنه گرام بها نه او من پیناله کبلا یعنی مسترسی لقناغی شانزسته گوتو و لقناغی سدوسته گوتو با شانزه نتایز یک میرجو چی گوره با مسترسی اگر ام قصیه لسالانی پیر شده بود ریا راز بو لم ساده شمولی او ناکه راز نیه بو نتایجیش نیه و دل خوشکریش نیه بلان راسته لابیل چی لقناغی کنی ده هاتو در نتایجیه به بلبوک بس بهر شوی سالکانی پیش شده نه به هر یک حدو چم پارسه پاکستان زمانی شو ماستر سیج بو شوی اسانی سالانی پیشو نتوانه چون علی پالا مالا ویلا پالا تیکر با چوبه نشیده چی اسان نبن بو رو برو بو نوی گورکان به گومان جا گتو نتوانی لقن لم قناقی استا تو بل ابطالی حقیقتی لقناقی شانزه دست بیگا چون چی تو رو برو یا نه گورکان تر بی تو او یا نانی که اسی وک پیوش بو مستوای باش بو سر کوتن او یا نانی که مستحق نبو توانه نه بو اسن لچو یا نه کان تر کم تبو مالا وین کوتو یا خودشون بو یورولیک استا تو بل اسی راستقینی یا نه کان دست بیاکه اتو همین رکابره گورکان دست بیاکه اگر توش بتوانی بیتا چونلی فیرکسون قصه چی جوانی هی لسر علی اگر تو اتوی ناز نو بریتو اگر تو چونلی بگیتا فینال ابل یعنی به هزدکان بیتو ابل روبرون به هزدکان بیتو روبرون نوی مسترستی و چونلی لیون اما روبرونی چی گوره نیه اما تقنیه گوره نیه تو سبین اگر به چونلی راست با یکم سرکوتی بردوم بردوم مکانه که لقناقی شانزه بلام الا قناقی هشتا خو یکم دوم نمینه قرعه بر برشلونه که تو جبه خو زکی بر یوفانتس دکی بر یانه به زکان دکی پاشان بینیم پر ماستر سیل است لگل حساب یانه چې نه خو لا تکی خو کی یعنی لیورپول لا مالاوای کی بس چې تو لگل خو لا پالو لا خو نه خو پریمیر لیگا دو جاری یاری لگل کی جای والا چې کاس یا کو جامی کا بتلوانی هه تو روبروی بی تو تو زول ادای افریقیا چون شهر زای بینیم نه توانی بس کلوپ یعنی لیورپول است کو تو زو مالاوای کی بو انصابی او حسابات گورانه همیم کا بو ماستر سیل خاصه بو گوادو کله دوه روشنی بشونه نه توانی به داس نانی ابطالی و داس نه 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 لګه بیر من خان نه لګه ماستر سی که اما ته نقطه ای کی نشانه س سومای لسره بو گوادیولا که راهنه رشی باشه راهنه گورې به ابداع تو پی دان به چونلی به تازه کنی تو پی دان به چه جو خوشی لا تو پی دان به تازه گی لا تو پی انستری بلم لګل شکل نتایج نه به خلیانه پلانکانی په قصه ته سای کازی او کاته ته عمل گورې کان بو برشلونه گورې کان بولی نور میسی چاوی انستا اگر ته چون که تو بایر مونیخ و گل با اسی شی باش و راستا شوازی یاری گوری بلا نتیجه حسابه که تو نتایجی نه نه بو بایر مونیخ لا خلی پالانکان اروپا روشی بو خلی انگلیزی لا خلی انگلیزی نه توانی سوان علی خلی پالانکان اروپا یا خو نتایجی شی باش بو ماستسی با دست بینی اما نقصه یت است چون که چی اسه همو شکش هم بو گوادیولا کدو لی هنانی یایزان لی مصطفی لی چونی لی هنانی چنی یایزان چی پیشاگر بهستر لی همو مرکز و شوازی یاری کنکانی چا بو ایچه چی قرص گواد
مدلە کە ئەم ساڵ هاندەرانی ماستەستی ئیداریانی ماستەستی ئەوەی ناوێک بەرژابێ لە خولیانەکانی ئەوروپا ئەوەی ناوێت تەجوبە بگرێت لە خولیانەکانی ئەوروپا بەکوزی خولیانە ئەوروپەکان خۆی ئەوێ بەس زۆر باشە باسی ئەبتالی حەقیقی و کرد نیژلەوە هاتۆ یادم کە ئەو بڕیارەی یوفایای کە بە دانانی ڤار لە قۆناغی شانزەی چمپیۆنزیگۆ لە وەرزی ئەمساڵ کە وەکو ناچاریەک بڕیاریانە لە ناو خۆی پاڵاوانێتەکە بڕیاریانە لە قۆناغی شانزەوە پشت بەم تەکنەلۆژیە بەسن بۆ ئەوی یاریەکان زیاتر دادپەروەری تێدا بەرقەرار بێ وەکو ناوبژیوانێک پێدوایە تا چەند ئەم قەرارە لە سوودی چمپیۆنز لیگ لە سوودی بینەرانی چمپیۆنز لیگ و لە سوودی دادپەروەریە لە پاڵاوانێتەکە کە بەردەوام پاڵاوانێتی چمپیۆنز لیگ قسەی زۆری لەسەرکراوە بۆی کە تیپەکان تا ڕادەیەک داوەرەکان حاڵەتەکانی داوەرەکان لە بەرژەوەندیان یەکلا بێتەوە نەگەوەی بڵێ داوەرەکان ناوکاریان کرد بەڵێ کاک محەممەد بیرۆکەی بەکارهێنانی ڤیدیۆ ڤار پێشتر باسمان کردووە لە هەڵەزەقەکان و هەڵە گەورەکانی ناوبژیوان و یاخود دەرکردنی کۆمەڵیانە بەسەر ئاسی هەڵەی حەکەم یاخستەکەوتنی کۆمەڵیانە سەر حسابی هەڵەکانی حەکەم ئەمە وایلی هەو ئەم بیرۆکەی دابرێ بەکارهێنانی ڤیدیۆ ڤار پاشان بۆچی لە قۆناغی سیدووە بەکارناوە لە قۆناغی شانزە بەکارناوە ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەروو لە قۆناغی سیدووە ئەگەر فرقەیەک لە یاریەگرا تووشی هەڵی بە هۆی هەڵەی حەکەم وە سێ خاڵە دەست بە شەش یاریەکە مەجاریە لە یاری دووەمە لە یاری سێ ما لە یاری چوارەمە قەرەبوو بکرێتوانێ لەو مەرحەلەیە بەڵام لە قۆناغی شانزە بینین دو یاریە ئاستن چۆن لە وەکو یاریێک وایە جێمی یەکەم و جێمی دووەم جێمی یەکەم لە یاریگای خۆ جێمی دووەم لە یاریگای تیپی بەرامبەرە هەنێ جارێت تۆ بەهێ یاری یەکلایە بێتەوە ئەگەر لەم یاریانەدا هەڵی گەورە ڕووبا هەڵی زەقی حەکەم ڕووبا لە یاریەکانە بۆ منە گۆڵی ئۆسایی کرێ پەنالتی نەگیرێ حاڵەتی تڕ ڕووبدا هەڵێکی زەق ڕووبدا لە یاریەکانە کاریگەری هەبێت لەسەر نەتایج جارەکە قورسە بتوانێت لە یاری دووەما قەرەبوو بکرێت و حەسمی پرسیارم هەیە لێرەیە باسیەوە کرد حاڵەتێکی تەرد بە هاوڕێیەکم بە تایبەتی پرسیارەوەی لێ کردم کە ئەو حاڵەتەی ڤاندایک لەگەڵ مێرتێن ساولێ دانا کە ڕوو یا کارتێکی زەردی وەرگرت ئەو حاڵەتە بۆی هەیە بچێتە بابی کارتی سوورەوانێ بۆی کە ئەگەر تۆپێک تۆ سەرەتا قاچ لە تۆپ بەی بەڵام دواتر قاچەکە بە عەمدی بەرقاچی یاریزانێ بکەوێت بە شێوەیەکی نەک عەمدی تر بڵین بەس بە شێوەیەک عزیەتی بدا بەڵێ ئێمە شتێکبانەکە مەحەمە لە قانون ئاڵێ چی ڕەک لە ئەو مەحاول لە ڕگر زەرب ئەو مەحاول لە زەرب هەنێ یاری هەیە خشونیەتە هەنێ شێوازی هاتنی یاێزان هەیە مەترسیە بۆ یاێزانی بەرامبەر ئیتر شێوازی چۆنی هەر هاتنەکەی هەر چوونەکەی بۆ ئەم یاێزانە هەر ئەو خوتوورەی کە لەسەر یاێزانەکە هێتی بۆ شێوازە ئێتوەڵی خۆ قاچی نەشکەوە ئێە گەرشکانی کەوتە ئەم هاتنەکەی بۆ ئەوە نەبوو بۆچی بۆ قاچی یاێزانەکە هاتووە بۆ شکانی یاێزانەکە هاتووە بۆ مەترسیەشی گەورە هاتووە لە یاری تۆپی پێ دەچوە چۆتە یاریکی چۆنڵی خوشینێت و ئاسااب و مەلاکەمەوە ئەوانە هەر هاتنەکەی چا بۆە هەر هاتنەکەی ڕاستە بیدای لە تۆپە بەڵام لە تۆپیا و مشتەکە بۆ قاچی یاێزانەکە ئەو ئەو شێوازانە ئەو هاتنانی خاستە بۆ منتیقا شێوازی لە چۆنڵی لە قولەپی یاێزان بەرەوەسەر منتیقی ئەژنوانە هەمی منتیقەیەکی حەساسە شێوازکە شێوازی هاتنی یاێزانەکەش کە قاچی ئەو یاێزانە ثابتە ئەچی بۆ یاێزانە ئەوەی بۆیەتەوان بڵم لە جێ خۆیان بۆ مستاقی کاتی سو بووە بۆیە لە یاریەکانە زۆرجار هەنێ حاڵەتی یاڵێ بۆ منە لە تۆپی یاوە یا خۆ یەکەم جارێتی ئەو شانە لە قانونا جێ نابێت و بۆیەچی گرنگترین شت لە یاری بەڵێ لە جێ خۆیان بۆ لە بەچی ئەو شێواز بۆ گوتم خشونێ دەگەی ڕاستە ئەگوبینی زوو کامێرەکە لێیان ناپۆلی قوربانی بوو بۆی کە ڤاندایک لەو حاڵەتەیە بە کارتی زەرد دەربازی بوو داوەرە و کارتە سوورەی نایە بە تاکید بە خاوەنی ڤار وایە شتێکی تر بوو بووبراوەم پێڕی لەبەرەوە ئەو حاڵەتە هەبوو باسی ڤاری شت کرد یعنی ئەتوانین بڵێن ئێستا هەستیاری کۆمەڵەکان کار مەحمە وایلێکە کە یوفا بریای داوە کە لە قۆناغی شانزە چێڵی بەکارهێنانی ڤیدیۆ ڤار بەکاربیێنێ لە بەچی ئەم قۆناغ ئەو کۆمەڵانە هەستیارە هەڵی حەکەم ناتوانێت قەرەبوو بکرێتەوە لە یارێکی تر فرقەیە کە چۆن لەوەی لەسەر حسابی حەکەم توشی یاریشی دۆران قورسە بتوانێت لە یاری دووەمە قەرەبووی کاتەوە قووە بەڵام لە قۆناغی کۆمەڵەکان وەکو ئاماژەمان پێدا شەش یاریە مەجاری تیا بەڵام لەو قۆناغەیە ئەتوان بڵێم زۆر جار ڕووی جوانی هەموو بتوڵێ ڕووی جوانی هەموو پاڵاوانتیەک خۆشی هەموو پاڵاوانتیەک چێرێ بە چۆن لە بەچیە بێ بە حەکەم وە ئەگە حەکەمەکان لە یاریەکانە ئاسیان باش بێ ئاسیان چۆن لە یاریەکانە کەمترین هەڵەکە ئێستا بۆ نمونە ئەڵێ ئەتەرمیلان ماڵاوایی کردووە لە قۆڵیانە پاڵەکانی ئەوروپا یعنی تۆ دەم سەر کەوتوو ئەگەی بینیم بێتمان لەو یانەدا ئەگەن تەمیلان بە هەڵەیەکی حەکەم نیتوانین باتوانێت لە ئاینت هۆفەر پاشنا ئەگە تۆ درهام چۆنڵی بە هەڵەیەکی حەکەم لە گەڵ بەشۆنەیە تەعادل وایە تا ڕادێ هەر بازدەگرا هەر تا ڕادێ چۆنڵی هاندەران خەفەتیان پێخوات ئەبوو چووبەچی و ئەبوو پێویستی بەرنامەکان و بۆ پێویستی لەوحەی عەلام و ڕۆژنامەکان بەڵام بینیمان فرقەکان ستا باسی چیەکەن باسی هەڵی حەکەم ناکەن باسی هەڵی سپالێتیەکەن باسی فرسەکانی یانی ئەتەمیلانەکەن کە نیتوانیوە لە یاریگە خۆیدا سوول لە هاندەدارانی هەڵبگرێ باسی سەرکردنە گەورەکەی
چۆنەڵی پۆچێتینۆ کرد کە لە نێونی کامپە نەیتوانی بە بەرشلۆنە بەرشلۆنەی ڕاگەی بەرشلۆنەی نەیهێشت تووشی شکست بێ و لە هەمان کاتیشا بۆ وەستەکە و بە هیچ باسی هەڵی حەکەم ناکرد. زۆر باشە کۆتاشت لەسەر یعنی ڤار بڵین بۆ بۆی کە قسەی لەسەرکەین بۆی کە من چەند بەرنامەیەکی باسکردنی ڤارم لەگەڵ تۆیان کردووە باسییان یعنی سەرەتاوە باسمان لەوە کرد چێژی یاری یەکوژێ بەڵام پێ دوایە تەکنەلۆژیاکە وایان لێ کردووە کە ئێستا تا ڕادەیەک پێشکەوتووتر سوود لە ڤاروەر بگرن داوەران وەکوتم ڕاستە گاو محەممەد چێژی یاری تا ڕادێ نیاڵی خۆی عادەدەم بەکارهێنانی تۆپی زیرەک تەکنەلۆژیا کە بێتە ناو تۆپی پێوە ئەمە بڵێت و نەڵێت چێژ و خۆشی کەمە کاتەوە بەڵام ئەگەر تۆ هاندری یانەیەک بی فیقەکە و بە هەڵەیەکی حەکەم ماڵاوەیەکە لە قۆناغی شانزەی خولیانە پاڵەکانی ئەوروپا ئێمە چی خۆشیە لەم پاڵەتیا بینێ پلان و بەرنامە و خەونی ڕاهێنەر خەونی یاریزان خەونی ڕێیز نادەخ خەونی مشەجەعی ناو یاریگە خەونی هاندەران لە دەرەوەی کیشوەرەکەی خۆشیان هەمی لە گۆڕنێ ئێمە ڕووی ناشنگنی تۆپی پێ نییە چا بووێتەوە ئەم بەکارهێنانی ڤیدیۆڤار نەک شتێکی باشە باوکو شتێکی زۆر باش و زۆر زەروریەک بوو لە بەرچی هەڵەزاقەکانی نابژوانەکان لە ساڵانی پێشودا و لە قۆناغەکانی پێشودا کە هەنج ئەوەی برتنها بۆیانەیەک بووە بۆ منە یاری ڕیامەدی لە یاریەکە سوودی لە هەڵی حەکەم وەرەگر لە یانەکە زەرمەندە بوو بە هەمان شێوە ساڵی بەرشەونە شکستی هێنا بە هەڵی حەکەم ساڵی سوودمەندە بوو ئەمە چێ بڵشتەکان بڵێ دیاری نەکرابوو هەڵی حەکەم لە مەسلحەتی کۆمەڵیانە بوو لە مەسلحەتی کۆمەڵیانی زەرەری کۆمەڵیان بڵ بوو بە هاوبەشی بوو بۆ هەموویانەکان زۆر باشە لەسەر کۆمەڵی حوتەم وەک هەمیشە ڕیاڵ مەدرید کە سێ ساڵی ڕابردوو پاڵاوان بۆ ئەم جارەش پێشەنگی گرت و ڕۆما بە پلی دووەم سەرکەوت کە ڕۆما بەو دوو شکستەی کە لە ئاخیرەوە دەستەبەرکرد یعنی سێ شکستی لە قۆناغی کۆمەڵەکاندا لێ بەسەرە و بەڵام گەیشتە قۆناغی داهاتوو بە خاونی پلی دووەم و یانی ڤیکتۆریا بەڵزنیش لەم گروپەدا بەشداری یۆرەلیگەکە زۆر بەخێرا لەسەر گروپی لەبەتی بوونی بیانی ڤیکتۆریا و سیسکە مۆسکۆ و ڕۆما و ڕیاڵ مەدرید چیمان پیاڵێ کەواتە ڕاڵی ڕیاڵ مەدرید و ڕۆما ئەکسەرەکەوتن بۆ قۆناغی داهات شەش خاڵی لەسەر حسابی ڕیاڵ مەدرید دێناکە چی سەر نەکەوت ئەخی بەڵام چی ڕیاڵ مەدرید ئەو لە بیدایەتی چۆنەڵی بیدایەتی خولیانە پاڵەکانی ئەوروپا بەڵام زوو توانی قەرەبووی ئەو شکستە بێنێ توانی سەرکەوتنە گەورەکانی بەرامبەر ڕۆما و یانەکانی تری وەکو ڤیکتۆریا وانە وای لێکرد پاشان نەتایجە خراپەکانی هەلێکە لە سیسکە مۆسکۆ و ڕۆما و ڤیکتۆریا لەگەڵ یەکە خزمەتی بە ڕیاڵ مەدرید کە ئایاری کۆتایشی دۆ بەڵام بە یەکەمی کۆمەڵەکەی سەرکەوتێ پاشان سوروەرگرتنی یانی ڕۆما ڕاستە بەرام بە ڕیاڵ مەدرید تووشی شکست دەبێت بەڵام بە سوروەرگرتن لە بردنەوەکانی لەگەڵ سیسکا و مۆسکۆ چوو لەگەڵ ڤیکتۆریا وارێکرد ڕۆماش بە ئاسانی سەرکرد زۆر باشە کۆتا کۆمەڵا کە تێیدا ڤانتۆز بە پێشەنگی گروپەکەی سەرکەوت مانچستەر یونایتد پلەی دووەمی گرت ڤالێنسیا پلەی سێیەمی گرت ئەوەی چاوەڕێ نەدەکرا لە یووی ئەو ئاستەی پێ ڕاستە چاوەڕێ دەکرا بە پێشەنگی گروپەکەی سەرکرد بەڵام نەک بەم ئاستە نەک بەم شێوە ئەوەی کە دەرکەوت و دوایی پلی یەکەمی گرت کە مانچستەر دیش لە کۆتاییە مۆرینۆ توانی تیپەکەی ڕاستە شکستیە نابەرامبەر ڤالێنسیا بەڵام پێشتر بەو سەرکەوتنی کە بەرامبەر یووی دەستەبەری کرد و دواتریش لەگەڵیان بۆی گیزا توانی بلیتی گەیشتن با قۆناغی دۆم بڕێ ئاستی و ڤانتۆز و مانچستەر یونایتد لەم گروپە بەدایەوێت بەڵێ کاک محەممەد خۆی وەکو پێشتر باسە کە زروفی کۆمەڵیانە لە خولیانە پاڵەکانی ئەوروپا جیاوازە ئێستا ڕیاڵ مەدرید ئەم ساڵ ئەگەر نازناویش نەبا نەق بەڕێی من نە هیچ قسەیەتە سەر نە عیبەیەکە بۆیانەکە نە بۆ ڕاهێنەرەکە بنە بۆ فلۆنتیرۆ پێرێز نە بۆ مۆدریج و هاورەکە هاورەکانی هیچ عیبێ نییە هیچ باسیش ناک لەبەری سێ ساڵە سەرێک هاتریکی کردووە بەدەچێنای خولیانە پاڵەکانی ئەوروپا ئایا بە جوودی ڕۆناڵدۆ بووە بە جوودی یاریزانەکانی تر بووە تۆ ڕیاڵ مەدرید بگوێنی ئایا زیدان بووە ڕۆناڵدۆ بوو ئەمە ناژناوەکە بۆچێ بەجێماوە مێژوو بۆچێ مێژوو پێوانڵە ڕیاڵ مەدرید ئێستا بەڵام بۆ ڤانتۆز ئەستا بۆ ڤانتۆز چۆنەڵی ڕاستە عیبەکەی ماڵێ عیباشی لە تۆی پێ عیبە ئەوانە نییە بەڵام وەکو بڵێن چی جێ قوبوڵ نییە جێ قوبوڵ نییە یانی ڤانتۆز ئەم ساڵیش بە هەمانشەوە ئێستا بینی زۆرترین پلەی دووەمی یانی ڤانتۆز چێتی لە خولیانە پاڵەکانی ئەوروپا یانی هاندەرانی یانی ڤانتۆز خولی ئیتاڵی تر بوون یانی چۆنەڵی خولی ئیتاالیان لەلا نەماوە ئەوەیان خولی کاریچۆ بر ئەوەیان خولی ئیتالیان بەدەست هێنا تازە خولی ئیتالیان ناوێ ڕۆناڵدۆیان بۆ خولی ئیتالی نەهێناوە ئەو هیگوانیان کە کڕێ و پارە زۆریان پیا لە ساڵانگانی پشتۆ بۆ خولی ئیتالی نانهێناوە ئەگەر ڕۆناڵدۆش و دیبالاش ئەو یازانە بفرۆشن ئەتوانێت بە ئاسانی خولی ناوخۆی ئیتالیا بەدەست بێنە بەڵام ئیشی یانی ڤانتۆز دەوێت چۆن بتوانێ خولیان پاڵەکانی ئەوروپا بێنێ با هەم بە هەماشێ بوو یاریزانەکانی تری وەکو پیرۆ کە ماڵاوایەکە هیچ خولیانە پاڵەکانی ئەوروپای بەدەست هێنا لەگەڵی ڤانتۆز بووی یاریزانەکەی ئەوە ماڵاوایی نەکەن هیچ پاڵانتیە بەدەست نێنن پاشان هەر پلەی دووەمی پلەی دووەمی بۆیانی ڤانتۆز تر بوو لە گەیشتن بە خولیانەکانی بە یاری کۆتایی کەواتە ئێستا ڤانتۆز چییە
خولی کاری توی نهی لبر چی لبر اوی دستی بسرا گرتوا با آسانی لبر چی خوی به هزار خولی ایتالی یعنی کانی تری خوی خولی ایتالی و کو آسی پیوز نیم چند سالانی خاصا یه هر کلی یعنی کانی ناپولی و آسی میلان و انتر میلان آسی هم پیوز نیه بوی یعنی یوونتوس با آسانی دستی گرتوا بسرا خولی ایتالی کاری توی ایتالیا پس اند دو میش گشتی نی بو فینال بتن هنی نتیجه نی بوی یعنی یوونتوس و کو کو بینی من زودترین جال یعنی کوتاهی بینی یعنی حاضر بو کرسی یعنی کوتاهی بریو بلام کاسگی برز نکرده تو که وقتا ایشی امسالی یعنی یوونتوس رو هنانی کریستیانو رونالدو بودی لبری همون که زدن کریستیانو رونالدو جوان اتوان تعامل کرد لگن خویی آن پالکانی اروپا زود اتوان جوان تعامل کرد بار تعامل کرد لگن یعنی به هزکانه چه بوی ایشی یوونتوس امسال بدست هنانی خویی امتال ولی سر من سرمایتی دیجی اگر قصه که بله بری کات امتال ما سر یوونتوس او بر نو جوری او مدنو به هزی کلا خویی لاتورینو لگن یوونتوس بدیو وای لکه کبوتران بلای یوونتوس تو کرسی دومی بو آب و قناغی شانزه به همان شیوه که مورد خوی بازی گفت چند ساله که لستری یعنی که خیلی قناغی شانزه خوی آب آوان کرد زور سپاسی هم دبونی در جلال داری پلیچ عراق و کردستان لمن که در شکر وردش یکم سپاسی هم کلم سپاس بوی برنامه دبونی ایزانم برنامه جاری داری یاری گرشم پیشکش کردن تا برنامه کنی دهتو بخواه تنس بیرم هر شادم